دەم باش تەماشاوانی گەلێک هێژا گەلێکی بخێر. تەوەرێ me îro tewerekî girîngê rojevê ye. Tewereke ku bêguman di vî werzî de berdewam ev bûyere diqewimin. Çawatiya rêgirîkirin ji karesatên siruştî, ji karesatên xwezayî. Bêguman li werzê zivistanê de li van salên dawiyê baranekê gelek dibare, zira gelek caran te dî li bajar û bajarokên Kurdistanê heta li gundan jî zirarê diganî û madiyên gelek li pey dibin. Lafa û lehî dirûz dibin. Ev lehî jî bêguman zirarê ber malên hawlatiyan digihîne, bi giyanê hawlatiyan digihîne, xelik dimire. Çi bê tekirin gelo bo bersîngirtina her karasatekê nexwastiya siruştî ku biqewime ku bêguman qewimî bi sedema baraneke zor li Kurdistanê ku niha jî bêguman li gelek deveran baran bi dijwarî dibare li qeza Riwandiz Bi sedemê baranbarîneke zor koro û bavê ku rûniştvanên gundên Pîrsiwan yê ser bi wê qezayê nexendiqîn û av çû nav malên qutabxane û mizgeft û gelek deverên din û bi dehan ser ajal jî ji nav çûn. Bêguman ev barane jî tê çaverekirin ku keşnasiya seqanasiya herêmê dibêje di niha de heta 22 vê mehê Berdewam be dibêje jî 20 bû 21 mehê metirsiya dirustbûna lehiyan tête kirin. Çi bête kirin aliyên peywendîdarên herêmê bergiriya şaristanî û aliyên din ber hevkariyan bikin ji bo ku wek ku tecrûbên salên derbasbûyî baran hat û lehî dirust bûn û xelk ji nav çû. Çi bête kirin ku xelk kêmtirîn zerer li nav çê heta xelk çawa xwe amade bike ber hevkariyan bike ji bo ku ev e înzareke berwexta keşnasiya herêmê ye bo hewlatiyên ku fiilen lafa dê dirust bît û çi hewlatî ta çend girîng e vê yekê Giring û bi cidî wergirin. Wele berzan çûnetî rêgirîkirdin li karesatî siruştî. Bêguman wekû êwe agadar in salanî rabirdû baranekî zor barîwe li Kurdistan lafaw dirust bûwe. Serencamê ew lafawane zirarî giyanîş hebûwe, zirarî madî her zor hebûwe. Li hemû navçekan, gund û şar û şaroçkekanî Kurdistan. Êstaş keşnasî herêm huşdarî ewe da ke baran barîn li êsta da ta 22 مانگی بەردەوامە بێ باسی ئەوەش دەکات کە مەترسی ئەوە هەیە لە 20 تا 21 مانگی لافاو دروست بێ لە هەمان کاتیشدا هەر دوێنێ بێگومان بەهۆی بارانبارینی زۆرەوە لە قەزای ڕواندوس یەکێک لە گوندەکانی قەزای ڕواندوس بەهۆی لافاوەوە باوک و کوڕێک گیانیان لە دەستدا خنکان لەهەمان کاتدا ئاو چووتە ناو ماڵان و مزگەوت و قوتابخانە و بە دەیان سەر ئاژەڵیش تیا چوون. تا چەند گرنگە لە ئێستادا لایەنە پەیوەندیدارەکان ئامادەکاری تەواو بکەن بۆ بەرگەگرتن لە کارەساتی سروشتی وا کە بێگومان ساڵانی رابردووش تەجروبەی ئەوە هەبووە. لە هەمان کاتدا تا چەند گرنگە ئەو هۆشدارییەی بەرێوەبەراتی کەشناسی هەرێمی کوردستان وەکو ئینزارێکی بەروەختە بێ بۆ هەموو هاوڵاتیان کە هەموویان ئامادەکاری بکەن بە تایبەتی ئەو شوێنانەی ئان ئەو خانوانەی ئان ئەو ناوچانەی ئەکەوێنە شوێنێکەوە کە مەترسی ئەوە لێ بکرێ کە لافاو دروست بێ زراریان بەر بکە هەر ئێستا ئامادەکاری بکەن بۆ خۆپاراستن و دەرچوون بە کەمترین زەرار. تا چەند گرنگیشە لایەنە پەیوەندارەکانی حکوومەتی هەرێمی کوردستان بەرگری شارستانی و لایەنەکانی تر هەمووی پێکەوە ئامادەکاری تەواو بکەن بۆ بەرگەکردن لە کاتێکە لە کوردستانە لە ئێستا بێگومان بە سەدان هەزار ئاوارەش تیا هەیە و خێمەیان هەڵداوە و ئەمەش تا چەند گرنگە لێرەشەوە بێگومان ئامادەکاری هەبێ. من لە خزمەتی وادام بەس تکایە با لەسەر تەوەرەکە بێ. بەڵێ بەختیار لە چەمچەماڵەوە. بەڵێ بەڵێ فەرموو. ئەلۆ. بەڵێ کای بەختیار. کاتەوە باش. سەرچاو. تەلەڤزیۆنەکەت کاکە کار سوپاس بۆ بەرنامەکەت. بەڵێ سوپاس. بەڕاستی ئەوەی ڕاستی بێت تۆ دەیان بەرنامەت لە ئەم ساڵانەیە و لەم چەند ئینەیە کرد لەسەر ئەم ئەوانی کوردستان بەس حکومەت هیچ بایەخێکی بەم بەرنامانی تۆ نەدا. هیچ گوێگرتنێکی نەکرد. بۆ نمونە حکومەت میلەتی سەر بڕیوە بە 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 ڕۆژانە 250,000 بەرمیل نەوتە نێرێ بە ڕێی تورکیایە فلسێکی نییە بیدا بەو خەڵکە. دەستی بەسەر داهاتی ئەم خەڵکەیا گرتووە، دەیان پارەی مقاول و بەڵێندەر لە باقەکانا دەستی بەسەرا گیراوە، هەتا ئێستا یەک فلس نادەن بەو کەسانە، خەڵکی بێ پارەیان کردووە و کێشەی بەغاشیان پێ چارەسەر نەکراوە هەتا ئەم لەحزەیە. تۆ ئەمڕۆ بەرنامەکە لەسەر قەزیەی کارەساتی سروشتیە، بڕواکەی کارەساتی سروشتیش هەمان چارەسەریان پێیە، چۆن لولەی دەبابەکانیان کە ناردیان بەرەنگاری جەیشی ئێرەین بوونەوانێ داعش. کی دیەلمێ؟ دڵشاد کیڤە؟ کای دڵشاد کەرم کە؟ دڵشاد دۆکە دیەلمێ؟ دەم باش. بەڵێ کەرم کە؟ دەم باش. ئەگە تەلەڤزیۆن خۆ کەم کەی؟ کاکن کار ez ê bêjim. بەڵێ تەلەڤزیۆن خۆ کەم کە کای دڵشاد بەری بێژی. هندی مقاولێت me بەڵێ. تجارەتێ بشارع بکەن و تجارەتێ بجسۆرا بکەن دێ حالێ خەلکێ me هەفە بێت. تێگەشتی؟ چاوە یەعنی؟ خودێ جسرێ گوندێ مە ئەڤە ساڵا دوێە ساڵا دی شنکەکا مرۆڤا مە یا کۆچەر تازانی جسری دا بر ئاڤێ بر و بر سەبەب مقاول شارع نەلاو چێگر بین. جار مقاول جی حکومەت دەبێ سەرپەرشتی بکات. گولێ بە ساڵا دی وەختی مری. ئەرێ. باشە حکومەت دەبیا حکومەت وی مقاولی چاودێریە کاری بکات چاوات کرد چاوە نەکرد. بەێ بێگومان باژارە دهۆکێ لە پار ساڵ بەرزان gelek lehî dirûz bûn. Di encamê van lehe de xelkekî giyanê xwe ji dest da zerarên madiyên gelek li pey bûn. Belê. بەڵێ بەرزان بێگومان ئەو ڕەوشەی لە ئێستادا هاتوتە ڕژەوە وەرزی سەرما و سۆڵە کە بێگومان لەم وەرزەیە گەلێک جار بەفر زۆر ئەبارێ رێگاکان ئەگیرێ یانی ئەمەش تەنگاسی دروست ئەکا لەهەمان کاتدا ئەوەی زۆر لەمەیە مەترسیدارە دروستبوونی لافاوە دروستبوونی لافاو لە زۆر ناوچەی کوردستان کە ئەمە زۆر جار ئەبێتە هۆی زەراری زیانی و گیانی بەر هاوڵاتیان نەکەوێ لە ئێستادا تا چەند گرنگە بێگومان لە هەموو شوێنێکی بەتایبەتی ئەو وڵاتە پێشکەوتوەکان هەموو کەسێک چاوەڕێی ئەوەیە کە بەڕێوەبەراتی کەشناسی چی ئازێکەدا چۆن تەخمین دەکات کە باران کەی ئەبارێ ڕێژەی بارانەکە چۆن ئەبارێ پێویستە هاوڵاتیان چۆن ئامادەکاری بکەن ئەوە تا چەند گرنگیشە کە هاوڵاتیان پابەندی بەرێوەبەراتی کەشناسی بن کە ئەو هۆشداریانەی ئەوەی ئەوان بەڵاو ئەکەنەوە بۆ ئەوەی بتوانن خۆیان ئامادە بکەن بۆ ئەوەی لە هەر ڕووداوی هەر کارەساتێکی سروشتی بتوانن بە کەمترین زەرار ئەم بە بێ هیچ زەرارێک لێی دەرباز بن. تا چەند گرنگە لە کوردستان ئەمە ئەهمیەتێکی جدی پێ بدرێ بەڵێ. ئیبراهیم لە قەڵادزێ لەگەلمانە. ئەلوی چۆنی بەڕێزم باشی؟ سەرچاو کا ئیبراهیم. بێ زەحمەت ئێوە تەوەرەکەتان لەسەر ئەوەیە کە کارەساتی سروشتی بێ بەڵام ئێمە هەر بۆ خۆمان حکومەتەکە بەڕاستی وامان لێ دەکا ئەنی نەفسیمان زیاد بێت بەڕاستی ئێستا بۆ خۆم وەکو فەرمانبەر ئەوە سێ مانگە بوو بە سێ مانگ و شتێک معاشم وەرنەگرتوە بۆ خۆشم کرێچیم تازە ژنم هێناوە بەڵام هیچ بژێویەکی کەم نییە بەس معاشەکەیە بەڕێزم بەڵام ئێوە تەوەرتان لەسەر ئەوە دانابا نەخواستا کارەساتی سروستی چونکە لە کارەساتی سروستی ئێمە مەمنونین بەس ئێوە نەمانکوژن نازانم سەرکردەکان هەتا کەی ئاقڵ دەبن بەڕاستی پێم سەیرە وەڵای وەکو وان بم پێم بەخوا پێم عەیبە بێمە سەر شاشە بەس نازانم بۆ تەوەرێک لەسەر ئەوە دانانێن ئەی مەسعود بارزانی پار نەیدەگوت ئێمە داهاتی خۆمان بۆ خۆمان دەفرۆشین کوا داهات ئەی کوا بەڕێگەی لە ڕێگەی لە ڕێگەی تورکیاوە ناردیان کوا کوا داهاتەکە پێمان خۆشە بەڕاستی نیا ژێر دەستە بین خۆزگە هەر سەدام حوسێن. بەڵێ تکایە بەرزان وتمان با لەسەر مەسەلەی کارەساتی سروشتی بێ ئێمە ئەمە بەرنامەیەکی ڕۆژانەیە هەموو تەوەرەکان ئەوڕژێنین ئەوانێک کە گرنگ بێ بە ژیانی ئێوە لەسەر هەر ئاراستەیەک بێ هەر ئاراستەی بە دڵنیا بن ئەوڕژێنین خضر لە هەولێرەوە بەڵێ خضر لە هەولێر کای خضر فەرموو باش یاگار. سەر چاوم. ئەلو چۆنی کاکە کار باشی؟ سەر چاو کای خضر تەلەڤزیۆنەکەت کز کە بۆ ئەوەی دەنگی تو باش بێت تکایە. سەلامەت بی. جێگەیمە؟ کاکە ببورە کای خضر ناتوانین زیاتر دەنگی پێ بدەین لەبەرئەوە بەڕێزان ڕۆژانە تکایە گەر ئەم بەڕێزە ئێ ڕۆژانە ڕۆژانە ئەڵێن ئەڵێن تکایە ئەو کاتێ تەلەفۆنەکەن دەنگی تەلەڤزیۆنەکانتان کسکەن ڕۆژانە ینی لەم بەرنامەیە ڕۆژانە لەگەل تەوەرەکان سەدبارەکەینەوە دەنگ خراپ دێت ئێوەش ناتوانن ئیستیفادە لە کار بکەن تکایە بەڕێزان تکایە ینی تکایە کە پەیوەندیەکەن بۆی دەنگی وە زۆر باش بکات تەلەڤزیۆنەکانتان کسکەن والله هەموو ڕۆژێک ئەڵێن بۆ ئەوەی دەنگی وە باش بگا و ئیستیفادە لە کاتیش بکەن بەڵێ هێمن لە سلێمانی بەڵێ گەرە لەسەر خەت نەما کاک هێمن فەرمای گەرە سەر خەت بی کاکە کارم کاتێ باش سەر چاوم کاکە بەنسبەت کارەساتی سروشتیەوە بەڵێ دەزگای خێرخوازی بەزانی مانەیە خوا بیپارێزێت. ئەوە حەلی هەموو کێشەکان ئەکات. زۆر سپاست دەکەم بۆم کاتێ خو باش. بەڵێ چی مالە گەلە؟ حەسەن مالە گەلە؟ کەرم کە؟ ئەلۆ بەلێ. چۆنی باشی؟ گەلێک سوپاس. حەسەن سێمێلێ کەرم کە. سوپاسیا سوپاسیا بەرنامەی تە دکەم. بەلێ کا حەسەن سوپاس بوتە. دەست خۆشی بوتە دکەم گەل هاوکارت کارمەندی تەلەڤزیۆنای ناڕسی. بەلێ زۆر سوپاس کەرم کە. ڕاستی مە خەلکی سمرێ گەلە مشکلە هەنە لازم دیچون بۆ ڤان مقاولان بۆ ڤان ئەوێ کار پێ دکەن دیچون هەبت. ئەرێ کاڕۆژانە چ سەرفە بکەن چ بکەن چ ناکەن ڕاستی گەلێک مشکلە مێ سێمێلێ هەین نە بەس سێمێلێ دەوروبەر سێمێلی بەس نایەنە حەل کردن هیڤیدارم هیڤیدارم گازندە ڤان تشتا گەلێکی تەن ئەم گەلە حەز کەن دی ڤا تشتا بچن ئەرێ کا ئەڤ مقاولە چ پارێ خۆ دکەن چ لشۆلی دکەن بۆ شێلێ خۆ درست ناکەن. و سوپاس بۆ تۆ و ئیشەڵا رب العالمین ڤی مشکلێ خێرێ حەل بکەت. گەلە مەمنون. بەڵێ ئەڤین هەولێرێ. بەڵێ کێمانە گەلە دیارە لەسەر خەت نەما. تکایە کۆنتڕۆڵ. ئەڤین هەولێرێ دیارمایە کەرەم کە. ئەلۆ. بەڵێ کەرەم کە باڤە تکایە. ئێوارە کاک لەکار. دەنگە خۆی کە بڵند کەی باشتر. ئەلۆ. باخڤە ماشتە هەیە. بەلێ ئێوارە باش. باشتر. بەلێ کاکی هەکار پێتڤیا سەر هەر هەر گەڕەکێکی لە هەر جێکی هەرێما کوردستانێ چونکو مە وەرزی پاییزێ دا بورینین بچینە وەرزی زڤستانیش دا گەلەک نەخوشە بۆ نمونە ناوچەی شاخاوی زۆر زۆریش نەخوشە بارانەک بباریتن هەرچەندە کێم بارانیش هاتە لە هەندەک ناوچە گەڕەک ئان ماڵێ پڕ ئاو بوو یان خەلکێ هاتیە مرنێ گەل باران بارینێ پێتی بەسەر حکومەتە هەرێمێ هەر تازوکە چاودێریەکە هەر گەڕەکێکی بکە لە هەر جێکی بەس خەلکیش دەبی بخۆ هشیار بیتن چونکە هندە خانیت هەر سەر لێڤا جادێ دێتە گرنێ قەنتەرێت زۆر نزیکن ئەڤ خانیە سێ چار قاتەکن زۆر حەسودیانێ هاتیە چێکردنێ زۆر جارا حەوشە خوانا بریە سەر لێڤا جادێ بۆ نمونە خەل. بەڵێ فەریق ڵاڵە بچەوە. کاک فەریق فەرموو. کاک فەریق سەر چاوم. نازانم بۆ دەنگ وایە ئەمڕۆ کاک فەریق جێ لە ئێمەیە لەوانەیە لەسەر خەت هەر نەمابێ بەڵێ. کاک محەممەد فەرموو لە سلێمانیەوە. کاک هەر گیان باشی؟ سەر چاوم. وەڵا من پێشنیازێکم هەیە. بەڵێ فەرموو. ئەم بەڕێزە تەلەفونەدا دەرگە دەزگای خێرخوازی بەرزانی ئەی دەزگای خێرخوازی چرا پاڵەوانی بۆ نەبوو ها هینی گۆڕانی گاوە بۆ نەبوو. ببورە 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 ئەمە ئەکرێت توش ڕەخنە لە بیگی سەرنج بکەی بەس ئێرە ئەو شوێنە نییە ئەم قسە ناشرینانە بڵێیتەوە هیوادارم جارێکی دیکە تەلەفۆن نەکەی بەم شێوەیە قسە بکەی لەبەرئەوە مینبەری ڕاستەقینەی خەلکە بەڕێزان نامانەوێ هیچ کەسێک تکایە هەر کەسێک بیر لەوە بکاتەوە سەکۆی ئازادی خەلکی کوردستان وایە کە خەلک ئیستیغلال بکات جنێو و تەشهیر و قسەی ناشرین لێرە بەڕاستی ئێمە دووبارە وەرناگرینەوە بەڵام ڕەخنە لە یەکتر بگرن زۆر ئاساییە ڕەخنە بە توندیش بێ نە مشکلەیە بەس کومەلێ مساڵە تیا بەکار نەنێ تکایە بەڵێ. بەڵێ تەماشاوانە نیشان بەحسی کارەساتێن سروشتی کەین لە هەرێما کوردستانی کارەساتێن سروشتی تایبەتی وەرزی سەرمایە گەلێک دقەومن تەدید بەفر هات تایبەتی دەڤەرێن شاخاوی بوون نمونە دەڤەرا ئامێدگێ ئەو دەڤەرە و دەڤەرێکە شاخاویە گەلێکی سەختە پار بەفر تات بەردەوام ڕێتات نەگرتن هەمی سنووری ئامێدگێ شەفەڕێکە بوو تاشان گرنگە لایەنە پەیوەندیدار تایبەتی ڤان دەڤەرێن بوو نمونە دەڤەرە بارزان و مێرگەسۆرێ و دەڤەرێن چومان و ڤان دەڤەران ئەvە دەڤەرێت شاخاوی نە یعنی تاشان گرنگە ڤان دەڤەران ئالیات ئالیاتت باش هەبن ji bo ku her befir gelek dibare ji bo ku baran gelek dibare bikarbin rêkê vekin gelek caran zirûfêt hawlatiyan tengasî dirust be gelek car di van rêka de bi taybetî sinûrê Amediyê heke xelkê wê deverê bizanin bi sedema rêgirîkirina ya befrê û zorhatina befrê xelê bi rêkê ve nesax be ya heta gihan ya Amediyê li filan cî bêvan cî jiyana xwe ji dest daye ta çend giring e aliyatên baş bihêne zêdekirin van deveran ku demê befirbarînê rêk bêne paqijkirin û li heman dem de demê lehî û lafawan jî hawlatî zerer bir nekevin. Belê. Ferîq lale biçewe. Fermû kay Ferîq. بەرنامەکەو لێکەم. سەر چاوم فەرموو. بەڕاستی من ئەڵێم قەیرانێکی تر هاتە بانی ئەوش قەیرانی کارەساتی سروشتیە. من ئەڵێم هەتا گۆمەکە قوڵ بێ مەلەی خۆشە کاکە گیان لەبەرئەوە دارەی من و شارەوانی ومانە تەنسیقیان نییە. بەڕاستی بەڕاستی شارەوانی تەنسیقی لەگەڵ مرورا نییە ئێمە پێیان ئەڵێن کاکە مرور پێڵێ بابە ئەو جادانە وایە وایە ئەو سۆسانە وایە کەچی بە گاسا بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ ناکەن من ئەمەوێ پرسیار لە ناسی بکەم وەزارەتی دارایی بەڕاستی ڕۆشۆ بە دزیوە مەعاشی تەوزیع کردووە ئیستا ئەڵێ لە ڕێی کەناڵەکانەوە مەعاشی وەزارەتەکان ئاشکرا ناکەم با ئەوە بەسەر ئێناسیا بەسەر ئێناسیا نەشکێتەوە تکایە ئەوەمان بۆ ڕوون کەن وەکو کەناڵێکی ئازاد وەکو کەناڵێکی سەربەخۆ ئێمە مەعاشخۆرین جا ئەو مەعاشە بۆچی نایدەنە کەناڵەکان ئاشکرای کا بۆچی بە دزیوە تەوزیعەکە زۆر سوپاستان ئەکەم. بەلێ وەزیری داراییە کە وەزیری دارایی هەموو شتێ لە ژێر دەستێ بێ ئاشکرا نەکرێ ئێمە لە چیمان دەست کەوێ زانیاریەکان بەس بەهەرحال ئەکید بەدواداچوونیش ئەکەین وەکو کاری خۆمان. سامر بەردەڕەش. کاک سامر فەرموو. سامر بەردەڕەش بەڵێ. ئەلۆ. بەڵێ کەرم کە. ئەم کاتەت باش. هەموو کاتێکت فەرموو. ئەم کاتەت باش. کاکە بەسەر چاوم بەس تەلەڤزیۆن کەش کەسکە فەرموو بەڵێ. بەرحاڵ سپاس بۆ تۆ لە بەردەڕەشیش ئێمە مار باسی ئەوەیەکەن لە بەردەڕەشیش بەدەر نییە لە کاراساتی سروشتی بە تایبەتی حتا و سنوورە لە شێخان باز بارم شێخان و بادرێ پار ساڵ لە هەیەکی گەلێک مەزن لە وێرێ دروست بوو نزیکی بەهارێ بە باز بارم لە هەیەکی گەلێک هەیڤا دوو بوو وسا و خەلی گەلێک divê divê لە هیە دە خەندقی ژیانە خۆ ji دەستدا و زرارên گیانی زۆر هەبوون. عەبدول لە سلێمانی. ئەلۆ. بەڵێ کاک عەبدول. ئەلۆ. بەڵێ. چۆنی بەڕێزی من؟ سەر چاوم. دەست خۆشی بەرنامەکەتان لێکەین. بەڵێ سوپاس. ڕاستەکەم وەڵایی بەڕێزی من من ئەمەوێ شتێک بڵێم بەڵام ئەگەر ئینسان با کارەساتی سروشتی لەناو چێ زۆر زۆر باشترە لە نەبوونی پارە. چونکە ئەمە ئەمە ئەمڕۆ وەزعێک تێکەوتین بەڕاستی خەڵک زۆر زۆر بێتاقەت بووە لەبەر نەبوونی مووچە لەبەر ئەوەی کە بەڕاستی ئیتر خەڵک وەزعی ژیانی لێ تێکچووە ئیتر وەزعی ئەمڕۆ خۆ دەزانی کە بەسراوەتەوە بە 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 چییەوە ئەڵێن بە بە بواری ئابووریەوە بەسراوەتەوە بەڵام بواری ئابووری هەموو شوێنەکان ئەگرێتەوە تۆ سەیرەکەی ئەمڕۆ وەرەقەی کارەبات بۆیە پارە نییە وەرەقەی ئاوێت وەرەقەی تەلەفون نییە جگە لەوەی کە مۆبایلەکان ئەکەونە کار جگە لەوەی کە کۆمەڵی پێداویستی تر هەیە نەبوونی پارە من پێم وایە زۆر زۆر خراپترە لەمە هیوادارم حکومەتی هەرێمی کوردستانیش بیرێ لەو میلەتە بکاتەوە بیرکردنەوەی میلەت جا با من هەتا ئێوارە جادەم بۆ پاکەتەوە کە من هیچ نەبێ بیخۆم با من هەتا ئێوارە خزمەتم کا کە کە ژیانم باش نەبێت بە چی ئەچێ با من با دەرگاکەم بۆ پاکاتەوە بەڵێ پێم وایە کارەساتی سروشتی. بەڵێ دیارە گلەی هاوڵاتیان زۆر هەبووە لەسەر مەسەلەی مووچە و تاخیر بوونی مووچە کە بێگومان ژیان و ژیاری ئەوانیش هەمووی لەسەر مووچەیە گەر مووچە نەبێ پارە نەبێ چون ژیان دابین نەکرێ ئەوەی گلەی هاوڵاتیانە هیوادارین حکوومەت جێ لێ بێ بەڵێ مامە خەمە لە سلێمانی فەرموو. باش کاکە کار. سەرچاوم. چ کارەساتی سروشتی یان هەر کارەساتێکی تر بە زۆری بۆتە کێشەی خەڵک خۆی. لە لایەکەوە نە خەڵک هۆشیاری تەواوی هەیە بۆ ئامادەکاری و نە ئیمکانیاتی وای هەیە بە شێوەیەک لە شێوەکان بە تەنیا پشت بە خۆی ببەستێ گوندەکان وا دروست بکەن کە لە زیان بە دوور بن. هەروەها حکومەتیش هەر خۆی قوتابخانەی قەیران دروستکردنە نەک چارەسەر. ئێمە وەک مناڵمان لێهاتووە خۆزگەی هەرچیەک ئەخوازین یان داوای هەرچیەک بکەین پێمان ئەڵێن بودجە نییە و بەش ناکات. ئێمە لە بری تیمی گەڕۆک و فریاکەوتنی خێرا و ئۆتۆمبێل و کەرەستەی پێویستمان هەبێ، دەزگای خێرخوازی حیزبی و بنەماڵەییمان هەیە. بەرنامە و ئامادەکاریمان نییە بۆ کارەسات و ڕووداوەکان. کاتێک حکومەت خەبەری ئەبێتەوە زیانێکی گەورە لە خەڵک کەوتووە. مەگەر خەڵک بە خێری خۆی یارمەتی لێقەوماوان بدات، ئەگینا حکومەت ئیفلاسی کردووە نابێ بە تەمای خرۆشێکی بین. سپاس بۆ هەموو لایەک. دلشاد زاخۆ گەلمێ کا دلشاد کەرەم کە. بەلێ برا. کەرەم کە. مە بۆ ئەو ڕێگا برایم خەلیل. بەلێ. برا ڕێگا برایم خەلیل عالەمێک بیانی کرد ئەوە سێرێ ئەوە سێرێ ده ساڵانە وستانێ کەس نەچنا دەباوکە سەر گوندێ ماڵێ مە. یعنی دەمێ زبستانێ دەمێ زبستانێ مەبەستە تێ وەختێ باران تێت. بەلێ بەلێ. ئەرێ. بەلێ ئەوە ده ساڵان ڕێگا شەرعەنە گرتیە. نزیک ژی مەوێرێ دیت کە ڕاست بێژی بۆ هەیان ها نەچێکریا ئالیەن پەیوەندیدار ئەوێرێ نەچێکرد ناوەڕێ نەچێکردە. برا تێکێکن خراپتر دزێکن. پایلاچ زاخۆشی گەلێ جارە. ئەڤە 10 ساڵە خەلکی بیانی تێت ئالێ تر دادن هەمی سەر ڤی شارعی تێن رێ گرتیە ڤێ گاڤێ جارێ مە هەمیا پام نرێ سەر ڤی شارعی. بەڵێ. ئیدی ئەو سەرنجاتە ژی بوو. بەڵێ زاخۆ ژیک بەڕێزان بێگومان گەلێک جاران باران گەلێک دباریت و لەوەر ژێک حتا خابیر هەیە دناڤا زاخۆ دەرباز دبیت. لێ تەئسیرا خابیری نییە تەئسیرا باران گەلێک دباریت کۆڵان و کۆچێنوێرێ گەلێک جاران زەرار دکەویت بێگومان وەکو پار ساڵ جی هەبوویە لەوێ دەڤر ئەز بوارم. بەڵێ کێمان لەگەلە؟ هەردی لە سلێمانی. ئێوارە باش. سەر چاوم کا هەردی. وەڵایی بەنسبەت تەوەرەکەتان دەستان خۆش بێت شتێکی باشتان کردووە بەس ئێمە لەم وڵاتەیە خۆی کارەساتە دەستکردەکان حەل ناکرێت جا ئێستا وەرە سروشتیەکان من دەستخۆشیە و بەرنامەتان لەکەم چکا من تاکیدم هەتا ئەم حکوومەتە ماوە ناتوانێت کارەساتی نە دەستکرد نە سروشتی بگەێنێتە بن بڕ یا ئیشێکی باشی تیا بکات. ئەو پێشنیارێکیشم هەیە گەر بە ئەرک نەبێت دووریشە لەم تەوەریەوە بە نسبەت خانووە تەجاوزەتەکانەوە ئێوە جاران زۆر شتان هینە کرد ڕووماڵە کرد بۆ نموونە تۆ سپی هەیە ڕاستە ئەمە تەجاوزە یانی ئێمە لەگەڵ شتی قانونیان بەڵام ئەی بۆ سیتەک لەبەرەوەی خۆیانن تونێلی بۆ لێیەن لەبەرەوەی کە خۆیانن بیر لێیەن لەبەرەوەی کە خۆیانن خانووەکەن لەبەرئەوەی کە خۆیان یانی ئەنواع وەشکاڵ شتەیە ئەیکەن لەوێ مەسموحن بەبێ ئەوەی ئەی تاپۆی ئیستیتەکیان لەکوێیەنە ئەی بۆ تۆ سپی نایەڵن ئەو خەڵکە ڕەش وڕوتە ئیستفادەی لێ بکا و دەستان خۆش بێ زۆر سوپاس. بەڵێ باوکی لاڤا لە سلێمانی فەرموو. باوکی لاڤا لەسەر خەتی. بەڵێ. بەڵێ تەماشاوان نژا بێگومان خەریک گلەیەت کرد کش گلەیەن خەلکت بێژن موچە نییە موچە نینە دهت بژبێ سێ مەهە مە موچە وەرنەگرتیە دەمەکەدا کرێچینە و دەمەکەدا وەزعی مەهوسایە هەڕۆ شارێما کوردستان بوو لە هاتە گەلۆ موچە نینە و معاش نینە و بان خالی بوونە و ئیتر تو گلێت خوینیت و حتا داویە هەڤە سەبەبی چی بوویە سەبەبی سیاسەتە حکوومەتە هەرێما کوردستانی بوویە و سیاسەتێکی سەرکەتیە پلان بۆ ڕایشتی یا سیستەماتیک نەبوویە بکاربە رەوشا وڵاتی خۆ رەوشا هاوڵاتیەن خۆ خۆش بکە بەرسینگە قەیرانێن دەستکرد بگرێ کو بێگومان قەیرانێ سروشتی ئەو دەستێ خودێ گەر هاتی تی کەس نەشێت بەرسینگێ بگریت لێ چەند گرنگە خەلی کەمترین زای لێ دەرچیت لێ قەیرانێن دەستکرد ئەف قەیرانێ دەستێ مرۆڤان دەستی سەرکردان دەرسی ئەحزاب و بەرپرسان تێنە دروستکردن گەلو بووە ئەف قەیرانە تێنە دروستکردن سەرچ ئەساس دەمێکێدا هەر قەیرانەکە هەبیت تەنێ هاوڵاتیەن فەقیر و خەلکێ سڤیل و کێم دەرامەتێ کوردستانی زەرارێ دکەن. ئایا خەتایەن حکوومەتە مەرکەزی نە کو مەوچەێ فەرمانبەرێن هەرێمێ نانێریت حەتا ڤێگە ڤێ ئان هەرێمێ ژی تێدایە ئەوە نەفتا دچیت خەلیک پرسیارا ڤێ یەکێ دکەت گەلو داهاتێ نەفتێ کاڤەیە بوو ناهێت بوو ناگێیتە ڤێرێ بوو مەعاش دە دەمێ خوەدا بۆ هاوڵاتیان ناهێنە دابەش کرن بەڵێ. شەهلا لە سلێمانیەوە. بەڕێزم. بەڵێ فەرموو. بەڕێزم ئەگەر خوای گەورە کارەساتی سروشتی هێنا. بەڵێ. کێ ئەتوانێ بەرگری بکات؟ ئەوە ساڵان لایەن ئەو ئۆپۆزیسیۆنەکان بۆ ڕەخنەیان نەگرت زانێکین ئەوان چونەتە دەسەڵات ئەتوانن ڕەخنەگرن لە کاتێکا حەزرەت کوڕەکەی حەزرەتی نوح نەیتوانی ڕێگری لە کارەساتی سروشتی بکا جا ئەگەر بتوانن ڕێگری لە کارەساتی سروشتی کەن کەواتە خەڵک ئەوەنەی تر غەڕابووە بەچی کارەسا لە ڕێگری لە کارەساتی سروشتی ئەکرێت؟ یانی خەڵک ئەوە غەڕابوونە ئەڵێ ڕێ بگیرێ ڕێ بگیرێ کوڕەکە حەزرەتی نوح وتی ئەچمە سەر ئەو یاڵە ڕێگری لە کارەساتی سروشتیەکەم و خۆت ڕزگارەکەم بەس تەنیا ئەوەیە خەڵک ئەمەنە مەغرور بوو ئەونە غەڕا بووە ئەنا بە هیچ شتێ ناتوانێ ڕێگری کارەساتی. بەڕێزم ئێمە ئێمە ئێمەش ئەزانین پێشتریش وتم بە شێوەزاری کرمانجی وتم ئەوە بێگومان کارەساتی سروشتیە بە دەستی خوایە ئەگەر ئەو خاتونە لەسەر خەت بێت تکایە بەڵام ئێمە ئالێن کە کارەساتێک دروست بێ لافاوێک دروست بێ ئەوە بەرێوبەرێتی سروشتی ئەلێمە دروست بێت تا چەند گرنگە قابلە خەلێکێک سەر بچێ وەکو مەلە خۆ باوێتە ناو لافاوە هەمووی تێ بچن تا چەند گرنگە خەلک ژیانی خۆی بپارێزی ئێمە باسی ئەوە کەین کە ئێمەش ئەزانین کارەساتی سروشتیەوە لە دەستی ئیرادەی خوادایە و هیچ کەسێ ناتوانێ بەرگەی بگرێ. ئەزانی چی کاکی بەڕێزم ئیسە ی وا هەیە ئەڵێ فڵان شوێن فڵان شوێن ئەمە جیایە وەکو زێرابێ وەکو شوێنێکە لەژێر دەسەڵاتی کاربەدەسا بێ بتوانێ ڕێگە خۆشی کا بتوانێ چارەسەری کا بەڵام کەس ناتوانێ بڵێ ڕێگری لە کارەساتی سروشتیەکەم. ئەوتانە جاری وا هەیە دەوێ ڕێرە خۆ دەشاریتەوە لە بوومەلەرزە، بوومەلەرزە لەوایە عەرز قڵیشێتەوە بکەویتە ناوی، یاخود خۆ دەشاریتەوە لە باران لەوایە لافاو. بەڵێ سپاس بۆ سەرنجی تۆ، بەڵێ سپاس بۆ سەرنجی تۆ. کارەساتی سروشتی، بێگومان ڕێگری کردن لە کارە سروشتی لەوەیە کە شوێنێک لافاوێک لێ دروست بێت چۆن ئەم شوێنە تەهدید بکرێ خەلکەکەی ئاگادار بکرێتەوە کە ئەم شوێنە مەترسی لەسەرە تا چەند گرنگە لایەنە پەیوەندیدارەکانی هەرێمی کوردستان بەرگری شارستانی لایەنەکانی تر بە هانای خەلکەوە بچن. تا چەند گرنگە فریاکەوتنی خێرایی هەبێت، تا چەند گرنگە ئالیاتی پێشکەوتوو هەبێت بتوانێت خەلک لەم کاراسانە دروست کە بەڕێزان ئەمەش با نەچێتە چوارچێوەی مەسەلێکی دینی و نازانم چیەوە ئێمە باسی چونیەتی بەرگەگرتن لە کارەساتە سروشتیەکان دەکەین کە ئەمە لە هەموو دنیا بێگومان گرنگیەکی زۆری پێدرێ لە وڵاتی خۆشمانە لافاو دروست بێ قابیلە خەلک هەمووی لەوێ دەستەوەستان بێ بۆیە لافاو بوو بە هەمووی تێبچن ئان تا چەند گرنگە خەلک دیفاع لە خۆ بکا رێگا چارەیەکی دەربازبوون بدوزێتەوە بەڵێ. هێمن لە سلێمانیەوە. کاک هاکار ئەم کاتەو باش. سەرچاوم. زۆر سوپاس ڕێزی ئێمە سەرای قبوڵ کەن. بەلێ کاک هاکار هەر وەکو بۆ خۆت وتت بەڕاستی کەناڵی ئێن ئاڕ تی بووە بە مینبەری مرۆڤەکانی کوردستان واتە ئەو مرۆڤانەی کە لە هەرێمی کوردستان ئاژین بەڕاستی کەناڵی ئێن ئاڕ تی بووە بە مینبەرێکی ڕاستەقینە بۆ سەرجەم مرۆڤەکان ئەوەی کە ئەوەی کە لەم هەرێمەیا ئاژین. بەڵێ. من حەزەکەم شتێکتان پێ بڵێم. خۆ کێشەکە ئەوە نییە کاک ئاکار کاتێک کە ڕووداوێکی سروشتی ڕووەیا بۆ نموونە بارانێکی زۆر ئەبارێ کێشەکە ئەوەیە حکومەت هیچ ئامادەکارییەکی نەکردووە دڵنیات دەکەم کێشەکە ئەوە نییە بەفرێکی زۆر ئەبارێ ئێمە بەفرەکەی پارمان لەبیرە بڕوام پێ بکە یانی من بۆ خۆم بە چاوی خۆم شتی وام ئەبینی ئەموت باشە ئێمە لە کوێ ژین وتم من چۆن ئەڵێی لە لە ئەستێرەیەکی زۆر زۆر دوور لە خۆرەوە ئەژین کاک ئاکار لە وڵاتی کەنەدا لە وڵاتی کەنەدا جاری وایە پلەی پلەی گەرما ئەچێتە شانزە پلە ژێر سفرەوە چۆن ئەڵێ ئاو نایبەستێ هیچ شتێک نایبەستێ بەڵام تەنها ئەوە ناڵێم خوا ڕوحم بەم وڵاتە بکا سوپاستان ئەکەم. بەڵێ ڕاستی لە هەولێرەوە. ئەلۆ. بەڵێ فەرموو. هەموو کاتت باش. هەموو کاتێکت. سپاس مەمنون. ئەوە من لە سێبەردانەوە تەلەفۆن دەکەم لە گەڕەکی هەولێر. بەڵێ لە هەولێریش بێگومان هەولێریش بە دەر نییە لەو مەسەلی کارەساتی سروشتی و لەفاوە. بەڵێ فەرموو سەرنجی بەڕێزتان. بەڵێ. بەڵێ وەڵاهی من لە سێبەردان وەزعمان زۆر خراپە کە باران دەباری هەموو قوڕ کراوە شت نەکراوە ڕەسیدمان بۆ کراوە بەس قوڕ قێر نەکراوە تاکو ئێستا. یانی سەبەبەکی ئەوە کە ئەو شتانە بوتان بکرێ لافاو دروست نابێ؟ لافاو دروست نابێ هەموو مەسەلەکان کراوە هەموو ئەوە کراوە بەس قوڕە یانی سەیارە دەرناچێ وەزع زۆر وەزعەکە زۆر ناخۆشە. لە کام گەڕەکە بزەبت ئەگەر دووبارە بکەیتەوە؟ لە سێبەردان سێبەردان لە گەڕەکی هەولێر. بەڵێ کاک ڕاست هیوادارم سەرنجی تۆ بۆ لایەنە پەیوەندارەکانی هەولێر گەیشتبێت. بەڵێ بەڕێزان ناوبەڕێکی و دێ بەردەوام بین. ئێن ئاڕ تی، تاکە کەناڵی ئەهلی بێلایەن. جاردن سەڵاف تەماشەوانی نیژا سالارمان لە گەلە لە بنەسڵاوە لە هەولێرەوە بەڵێ کاک سالار. بەرێ چاوەکەم. فەرموو. کاکە گیان دەستخۆشی لەکەم لەگەڵ بەرنامە تەوەرەکەت هەرچەندە تەوەرەکەت ئەمەنە کەمە وەختەکەی لەگەڵ ئەو تەوەرە جوانەی کە جەنابت ئێستا باسی ئەکەی کە ئەرستا قسەی لێوە بکرێ زۆرە خایەنێتر نازانم دەرفەتێکم ئەگەر بدەیت بە حەقیقەتی قەزەی ئەم ڕووداوانەی کەوا پێش دێ وەکو بوومەلەرزە یا توفان یا یا مەسەلەن لافاو و خراوەکانی سروشتی کە پێش بێت حکوم هەر وڵاتێک ئەبینی بودجەیە سەرمایەیەک لەگەڵ پرسنێلێکی شارەزای لەو بوارەدا تەرخان کردووە بۆ ئەو ئەگەرانە بۆ ئەو ڕۆژ و کات و ساتانە. ئینجا ئێمە زۆر بە داوای لێبوردنەوە زۆر متاسفم لەو بارەوە کە هێشتا کە فکرمان یعنی نازانم نە دەرفەتمان بۆ ئەوە هەیە نە حکومەتمان بۆ ئەوە هەیە نە دەسەڵات. بەڵێ ئارام لە شەقڵاوە. کاک ئارام. کاکە هێوارە باش. سەرچاوم. دەستخۆشی بەرنامەکەت لێکەم. بەڵێ سوپاس کاک ئارام فەرموو. بەر لە عاسمانێ کەویتە خوار ئێقە تا ئێقە حکومەتی هەرێمی کوردستان ئەگرن کاک ئارام. ها بەر لە عاسمانێ بێتە خوارێ ئێقە حکومەتی هەرێمی کوردستان ئەگرن. ئاخر حکوومەت بەرپرسیاری یەکەمی بەڕێوەبردنی ئیش و کاری خەلکە. کاک ئارام جان برای خۆم ڕاستەکەی حکومەت ڕێ بابی ملەتی هەموو کوردە بەس برای خۆم ئەوە نۆ مانگە نوری مالکی موچەی فەرمانبەرانی بڕیوە، ئاسایشی بڕیوە، شوڕتەی بڕیوە، سەتا عەڤدەی بڕیوە. دەڵێ ئەو سەتا عەردێ با بنێرن بزانم ئیشی لۆ مللەت ئەکرێ نا نا لە خانەقین ڕابگرە ئەتا گاتۆ زاخۆ و مەندەلی و بزانم کوێن دەر و کوێن دەر. بەڵێ ئێمە بەرێ کاکە. ئێمە باسی لافاو ئەکەین لافاویش ئەگەر تۆ. لافاو ئەوە کاک هاکار مەسەلەی لافاویش ئەگەر دوو یەک دەقە کاتم بۆ زەنگ کرد. بەڵێ با کاک سالار بەڵێ بەڵێ کاک ئارام با قسە بکە بەڵێ. کاک ئارام بەرحاڵ. هینایەتی باران ئەبارێ ئەگە باران بێ ئەرێن یاڕەبی خوا با باران نەبێ بارانش ئەوە خوا هینایەتی و ئیشتەکا بە کار ئیلادێ خوا و پێغەمبەرە کەسێک شەڕ لەگەڵ خوا و پێغەمبەرێ کا اعوذ باللە دەست خۆشی بەرنامەکەشت لێکەم خوا حافز. بەڵێ ئیتر بەڕێزان هیوادارین کەس بەڵام ئەمە مەسەلەی ئێمە باسی کارەساتی سروشتیەکەین کارەساتی سروشتی لە هەموو دنیا اهتمامێکی زۆر گرنگی پێدرێت تەقەنیەکی زۆر بەقوات بوتە بۆ دابین نەکرێت لە هەمان کاتدا بودجەیەکی تایبەت بۆ دابین نەکرێت بێگومان فریاکەوتنی خێرا بۆ دابین نەکرێت لە کاتێکا ئەم کارەساتە سروشتیە ژیانی ئینسان ڕۆحی ئینسان ئەخێتە ژێر مەترسیەوە بێجگە لە سەر و ماڵیان بێجگە لە کۆمەڵێک ئاراستەی تر کە پەیوەستن بە ژێرخانی ئابووری هەموو وڵاتەکانەوە. تا چەند گرنگە بەمە گەر فعلەن باران بارین و بەفر بارین ئەمە نعمەتێکی خواییە گەر باران نەبارێ بەفر نەبارێ ئیتر وشکە بێتەوە هیتر خۆمان دەردی وشکە ساڵیمان بینی پێش چەند ساڵێک بەڵام ئێمە باس ئەوەکەین چۆن بەرگە لە کارەساتی سروشتی بگرین تکایە بەڵێ ئەحمە لە دووکەوە. دەم باش کاکە کار. باشتر. کاکە کار هەر وەکی وێ خوشکێ گۆتی کارەساتێ سروشتی کەسەکێک بگرن بەس دێتن احتیاطات هەبن و حکومەت خۆ ئامادە کردن. پێشی ئامادەکردن حکومەت پێویستە خۆ ئامادەکردن پێویستە حکومەتێ پێویستێت زستانێ بۆ پێشمەرگەی پێشمەرگەی ئامادە بکردن زووترین وەخت چونکی جلکێتوانێت هاوینە و زۆرێتوان نەخۆشن هەمی زانە چاوان زووترین وەخت بۆ پێشمەرگەی ئامادە حاضریان بکرد یا دوێژی پێویستە تیپێت ئالی چێکردن بۆ مالینە بەفرێ و پاقژکردنا شەقامە بۆ کۆمەلگەه و گوندا. یا سێژی پێویستە حکومەت تیپا ئامادە کردن بۆ شەقامە و ڤەکردنا مەجاریە چونکە بەر زمسانێکین. یا چارێژی پێویستە حکومەت سوتەمەنیێ ئامادە کرد بۆ بۆ هاوڵاتیا و بۆ رقەمێ 13 و 14 و 15. بەڵێ قەیس دۆکێت گەرمەیە. کەرم کە. دەم باش بەڕێز. دەم باشتر. بەڕێز سەف کاریساتە ئەما یا سروشتی کان لە دۆکێ ئەو وەک پار کارەساتە زاروشتی چی بووی. تەلەڤزیۆن خۆی کەم کە کای قەیس دە باش تبگەم بەڵێ. بەڵێ. بەڵێ بەڵێ کە دووبارە بکەوە وەڵا از باش تێنەگەشتم. ئەس باش تێنەگەشتم کاک قەیس نزانم. ڕووناک لە سلێمانیەوە. ئەم کاتە باش کاک هاکان. هەموو کاتێک. وەڵا من پەیوەندی بە تەوەرەکە دەڵێ بەسە برایە تەلەفونی کرد لە هەڵەبجەوە ئەڵێ وەزیری دارایی بە دزیەوە مووچە دابەش ئەکا. ئەوسا ئەگەر لە تەلەفزیۆنیشا ڕایگەیانایە ئەگەر هەفتەیە دوای ئەوەیش بیایە خەڵک دڵخۆشییەکی بەرەکەوت و تۆزێ دڵی خۆش ئەبوو بە دابەشکردنی مووچەکە بەڵام ئایا ئێستا بە شاراوە ئەی دابەشی ئەکا ئەم خەڵکە ئەی چی بکا ئافەرین بۆ گۆڕان ئافەرین بۆ گۆڕان کە ئاوا ئاوا ئەکا لەگەڵ ئەم خەڵکە وەکوو مووچەکەیش نایە قەیچێکا با بڵێ ئەیەم نەک بە دزیەوە بییا. هەفتەیە لەوە پێش ڕایانگەیاند ئەوێ معاشی فڵانە وەزارەت و فڵانە وەزارەت ئەیەت خەڵک دڵخۆشیەکی تۆزێ پێ ئەگەی بەڵام ئەم جارە بە دزیوە دابەشی ئەکا ئا ئەوە هەموو مژدەکەی بۆ ئەیا بەم خەڵکە خەڵک دەنگی هەیە ئا ئەوە پیاوەتی ئاوا لە پاداشتی خەڵک ئەیاتەوە هیچ فەرقی نیە لەگەڵ ئەوانە ئەویش بەخوا هیچ هیچ کاتێ فەرقی نەبووە لەگەڵ ئەوانە هیوادارم بەدواداچوونی بۆ بکەن کاک هاکار. بەڵێ ئیتر بەڵێ حەمید لە هەولێرەوە کاک حەمید. ئەو کاتتان باش لە هەولێری پایتەختەوە. بەڵێ هەموو کاتێک. دەست خۆشی بۆ تەوەری بەرنامەکەت بەڕاستی تەوەرێکی زۆر زۆر گرنگە مەسەلەی چ کوردی هەیە دەڵێ پێش بارانێ کەفەنەک بەڕاستی دەبێت خەڵک و لایەنە پەیوەندیدارەکانیش ئامادەکاری ئەوە بکەن لە کاتێکدا کە کارەساتی سروشتی دێ وەکو لافاو و بوومەلەرزە زۆر کارەساتی دیکەی سروشتی بەڵام من پێشنیارم ئەوەیە بۆ هاوڵاتیان ئەو کەسانەی کە تڕومبێلیان هەیە کەمتر لە زیاتر لە بکرێ 50 مەتر حەبلی باریکیان پێ بێ ئەوە لەگەڵ ئەو باڵۆنانەی بە ئاسانی فوو دەدرێ یانی بڕوا بکە کاری زۆر گەورە و سەرنجڕاکێشی پێ دەکرێ لە کاتێکدا هاوڵاتیان کە لە ڕێگادان یا لە شوێنێک کە دەتوانن وەکو فریاکەوتنێکی سەرەتایی تاوەکو ئەو کاتەی دام و دەزگاکانی فریاکەوتن کە بە فریایان دەکەون و هەروەها لەو شوێنانەی کە ئەگەری ڕوودانی لافاوی هەیە یانی وا پێویست دەکات لایەنی پەیوەندیدار کە تیمی تایبەت دابنێ. ئیشاڵڵا هیوادارم بە هیمەتی هەموو لایەک کە بتوانین لەو کارەساتانەش بە کەمترین زیان قوتارمان بێ. من سوپاستان دەکەم بۆ ئەو دەرفەتەی کە پێتان دام. بەڵێ بابێ دالیال بامەڕنیت گەرمێ. مەرحەبا برا چۆنی باشی؟ مەرحەبا سەرچاوە. تەلەڤزیۆن خۆی کێم کە بابێ دالیا تکایە و باوە. برا بلا هاریکاریان هێزن بیکەن ئەوێ جەبهە ئەرکە ئەم پێدوی وان هێزای ناوێتە برا بەر بارانێ کاکێ من. بەلێ. درستە؟ بەلێ کەرم کە. وەکو لافاو بێن هاتنە بارانێ هەر جۆرەکە. بەلێ بابێ دالیا. حەیف تر نەزانم مشکلە چ بوو. بەڵێ. غەفۆر لە خەلیفانەوە. کتە ئاوێ لە گەلی عەلی بەجی. لە گەلی عەلی بەجی لە خەلیفانێ لەوێش بێگومان باران زۆر دەباری نەوسا؟ بەڵێ. بەڵێ فەرموو فەرموو کاک عەلی کاک غەفۆر فەرموو. بەداخەوە کاک غەفۆر نازانم. ئاکار ئاکار لە کۆیە؟ بەرێ باشی بەڕێزم. سەرچاوم. زۆر سوپاس نازانم تەوەری بەرنامەکەتان لەسەر چ بوو بۆ خۆی ئاگام لێ نەبوو ئێستا تەمشای تەلەفزیۆنم کرد. تەوەری ئێمە لەسەر لافاو و ئیتر باران بارین و شتی وایە بەڵێ. جا برایەکەم حکومەتەکە من دارەک ئەو حکومەتەی پێ بەڕێوە دەچی لە چوایە حکومەت دەستپێشخەری کارەساتی سروشتی ڕوو نەدا حکومەتەکە من دارەکی ناو لانکێ دەزانین حکومەتە کوە و کو نیە. ئەی هاوڵاتیان چی بکەن؟ هاوڵاتی چی بکە بۆی هاوڵاتی خۆی ژیانی خۆی بپارێزێ؟ کورە برایەکەم بە قوربانی چاوت هاوڵاتی چ بکە ئەوە شەکە لە دەستی حکومەتە جێلەیە دەرێ کەشناسی سلێمانی مەو مدیری کەشناسی سلێمانی سەدان جار جێم لێ بۆ دەرێ دەرێ سبەینێ بارانە هەفتە چکە باران دەبارێ ئەوە حکومەتەکەمانە. تۆ بە عەقڵی بێ دەبی چی؟ ئەڵا حکومەتەکە حکومەتەکی کارتۆنیە تەواو دەستی دەستان بشۆ. زۆر سوپاس بۆ جەنابیشت. بەڵێ ئەیاس لە کۆیە وابزانم. ئەلۆ. بەڵێ فەرموو عەوێز کاک عەوێز فەرموو. ئەو کاتەتان باش هیوای خۆشی و شادیتان بۆ دەخوازم. زۆر سوپاس. هیوادارم هەر لە خۆشی و شادیدا بن. کارەساتی سروشتی خوای گەورە دەڵێ لە توو حەرەکەت لە منیش بەرەکەت. ئەوان ئەگەر ڕاست دەکەن حیزبە کوردستانیەکان با باوەشی برایەتی بۆ یەکتری بگرنەوە یەک هەڵوێست بن یەک دەنگ بن خوای گەورەش کارەساتی سروشتیشمان بەسەردا نایەنێ بەو شێوەی بە غەزەب دا با بەسەرماندا ببارێنێ بەڵام هەتا پارتی لەگەڵ یەکێتی وابێ هەتا یەکێتی لەگەڵ گۆڕان وابێ خۆجێیەتی سلێمانی ئاوا جێبەجێ نەکەن و بڕوا باوەڕ و بڕوایان بە سندوقی دەنگدان و پێکەوە ژیان نەبێ خوای گەورەش غەزەبت بەسەردا دێنێ بە هەرچی شیشە پێشی لێ ناگیرێ وەکو ئەمسالی وەکو ئەو داعشە هیوادارم هیوادارم میللەتی کورد قسەی وا بکا باوەشی برایەتی بۆ یەکتر بگرنەوە. ببنە یەک تۆپ ئاگر و بەڕووی دوژمنەوە بنووسێن. بەسیەتی تەشهیریان لەسەر یەکتردا ئەو باسی ئەم دەکا ئەو باسی ئەو دەکا. هیوادارم هیوادار. بەڵێ ئاریان لە هەولێرەوە. کاک ئێوارە باش. سەرچاوم. برای بەڕێزم لەو ڕۆژانە برادەرێکی گۆڕان ڕەخنەی زۆر لە یەکێتی و بەڕێز مام جەلالی کرد لە سپاسداری ئێرانێ. ئەوە با قسە لەگەڵ سەرکردەکەی بەڕێز کاک نەوشیروان. بەڵێ بەڕێزان هەموو ڕۆژێک ینی من پێم سەیرە هەموو ڕۆژێک تەوەری دەستنیشان دەکەین ئەم تەوەرە دەستنیشان دەکەین باڵێن تکایە با لەسەر تەوەری ئێمە بێ پەیوەندیەکان زۆربیان دێن پێچوانی تەوەرەکە قسە بکەن با لەسەر تەوەرەکە بێ ئەم بەرنامەیە خوا بەزیابێ ڕۆژانە ئەگەر نەمرین تەمەنمان نەبێ هەموو ڕۆژێک هەرچ پرسێکی گەرم هەبێ تایبەت بە ژیانیەوە ئێمە نکۆلی ناکەن دڵنیابن مجاملە هیچ ناکەین و و لەژێر تەسیرات هیچ ئاراستەیەکیش هەر بابەتێک گەرم بێ ئەم بابەتە بۆ هەندێک لایەن چان تاڵ بێ بۆ هەندێک لایەن چان شرین بێ مهم بابەتێکی گەرمی ژیانی وە بێ ئێمە باسەکەین یان یەکەینە تەوەر و قسەی لەسەر بکەن بەڵام هەندێک تەوەر هەیە تەوەر ئێستا کارەساتی سروشتی ڕوویداوە لە ڕواندز خەلک تیا چووە و مەترسی ئەوە هەیە لافاو دروست بێ لە 20 21 مانگە تا چەند گرنگە ئامادەکاری بکرێ خەلک تەوعیە بکرێ خەلک هەر خۆی ئامادەکاری بکە بە تایبەتی ئەو شوێنانە کە مەترسی لێ هەیە بۆی لەو ڕۆژانە لەو کاتانە بتوانن زەرەر و زیان نەکەن بەڵێ بەرحاڵ ئەم هیویدارین سەرنج گەشت بیت گەل و مەسەلە لافاو لەهیان ئەڤێت لە کوردستانی گەلێ جاران سەدەما بارانێ و بەفرێ دروست بن چ بێتە کردن کو بەرگر جێ بێتە گرتن بەرسینگەوێ بێتە گرتن خەلک تووشی کارەساتێت مرۆڤی نەبیت. هەتا سبەی لڤێرێ ئەم جارێکی دن خزمەتات کە نێوار باش.